لە بیرخستنەوەی ڕابوردوە باسم لە ئەقڵ کرد و لەو ڕێگانەی ئەقڵ و لە سێ ڕێسا کرد لەو ڕێسانەی کە زەروریە پەی پێ ببەین ئنجا هۆشمان لێی بێ کە دێینە سەر باسەکانی تر. ئێستا باس لە ڕێسایەکی ترەکەم کە ناوێنێم ڕێسای چوارەم، خەیاڵ ناتوانێ ڕاستیەکانی وجود وەکو خۆیان درک پێ بکا ئەمە ڕێسایەکی ترە. خەیاڵ یەکێکە لە نیعمەتە گەورەکان کە خوای گەورە بە ئینسانی بەخشیوە. خەیاڵ غەیری هەستەکانە. خەیاڵیش دوو جۆرە، خەیاڵێکیان پێڵن خەیاڵی گەڕاوە، وەکو ئەوەی کە من لە ساڵی 1970ەوە تقریبا 82 1982 هەولێرم نەدیوە نەگەڕاوم لە هەولێر بەڵام ئێستا لە ئەقڵما بەستە پیازەم بیر دێ گەڕەکی تەعجیلم مەسەلەن بیر دێ باش ئەڵێم بەستە پیازە پشت خەسخانەی جمهوری ئەو زەمانە تەبعەن ئێستا نازانم ناوەکان گۆڕاون یان ئەمە بەستە پیازەیە سەروو ئەوێ تەنیشتی ئەو لا سەناعە بوو سەروو ئەوێوە قەبرسان بوو یعنی چۆڵەوانی بوو لە سەفەرێکا کە ڕۆیشتینەوە بۆ هەولێر بە وەکو وەفدێک ئەو جادەیەم بینی کە دروست دەکرا لە پشت قەبرسانەکەو ئەڕۆشتەوە بۆ کەسنەزان لە کەسنەزانەوە هاتەوە بۆ لای مامە جغارە بۆ سەر ڕێی بەستۆرە بەڵام ئێستا کە باسەکانە بیستم خەڵکێک باسی گەڕەکەکانی ترەکە لە پشت ئەو جادەیەش کە من ئەموت چۆتە سەروتر من ئەو گەڕەکە نازانم بەڵام تەخەیولی ئەکەم خەیاڵی لێ ئەکەم من چوومەتە 20 وڵات مەسەلەن من چوومەتە سووریا و لوبناان بەڵام ئوردنم نەدیوە بەڵام ئەتوانم تەخەیولێک دانێم بۆ چوونە ئوردن من چوومەتە مەسەلەن بەلجیکا و هۆڵەندا چوومەتە سویسرا بەڵام مەسەلەن نەچوومەتە ئیسپانیا تەخەیولێک ئەتوانم دابنێم بۆ ئیسپانیا چونکە ئەوانە وڵاتی ئەوروپیین جادەکان و تەسەوراتی خۆم دەربارەی وەزعی ئەوانە ئەو شتانە ئەتوانم ئەو تەخەیولە دروست کەم بەڵام نوقتەیەکی موهیم هەیە کە ئەم تەخەیولە ئەم خەیاڵ کردنەوەیە لە سێ شت دەرناچێ لە درێژی لە پانی لە بەرزی هەرچی شتێک بیری لێ ئەکەیتەوە هەر ئەمانەن ئەنجا هەرچی شتێک بیری لێ ئەکەیتەوە ماددە و وزەیە. کات، شوێن، ماددە، وزە. خالق خارجی ئەمانەیە. خالق ئەمانەی دروست کردووە. ئەمانە هەمووی کە ئێستا دێمەوە سەر ئەوەی ئەڵێم هەرچەند بیری لێ بکەیتەوە خەیاڵ، خەیاڵە گەڕاوەکە کە زانیاری و ئەداتەوە دیسان خەیاڵی و تەخەیولێکی تر هەندێ شتی تری پێ ئەناسێنی وەکو ئەم خەیاڵی گەڕەکەکە کە بیرم لێ کردووە مەسەلەن من چوومە گەڕەکی حەماڵاوا لە سەقز بەس ئێستا تەسەورەکەم ئەو کاتە کە بەرامبەر بە نەقڵیاتەکە بوو تێرمیناڵ لەوانەیە تێرمیناڵ گوێزرابێتەوە ئێستا ئەو گەڕەکە لەوانەیە بەرفراوانتر بووبێت لە پشت ئەوە گەڕەکی تر هەیە مەسەلەن ئەو کاتی کە چوینە قالاوە لە سلەیمانی خوار جادەکە کە لە ڕێی عەربەتەوە هات لە سەیتەرەکەوە هاتەوە بەرەو دووڕیانەکەی سەرچنار ئەو کاتە تازە ئەوانە هەبوو ئایا لەو بەرەوە ئێستا گەڕەکی تر هەیە نازانم من نەمبینیون بەڵام ئەگەر تەخەیولیشی بکەم بە درێژی ئەو مەسافەیە هەروای تەسەورەکەم وەکو ئەو کۆشکانی تر کە دروست بوون و ئیتر ئەمە گوندی ئەڵمانی و گوندی فلانی و ئەلەو ئەوانەی دوای احتیلال کە دروست بوون ئەمە یارمەتیدەری خەیاڵی ئەم خەیاڵە خەیاڵی گەڕانەوە کە یارمەتیدەرم ئەبێ بۆ زانینی هەندێ شتی تر. خەیاڵێکی تر هەیە پێی ئەڵێن خەیاڵی شاعیر و ڕەسام و هونەرمەندەکانی تر و چیرۆک خوان و ئەوەی کە باسی فسفس پاڵەوانەکە وەڵا فسفس پاڵەوان توانی یەک دانە چەکوشی کێشا بە شاخەکەیان لەتی کرد دوای یەک کۆشکێکی گەورەی ئاوا بە دەست دەرهێنا کۆشکێکی دروست کرد لەناو بە ئەو بەردەی کە دەریهێنا ئاوی خەیاڵاتی یا خەیاڵی شاعیرە خوا بکەم دەوڵەتە کوردیەکەش هەر قسەکەی جەلال تاڵەبانی نەبێ بێ بە خەیاڵی شاعیر ئەوەش هەر خەیاڵی بە قسەی ئەوە شەر خەیاڵی شاعیرانی ئەوەی مەسعود بەرزانیی کە ئەوانە هەمووی تەخەیولاتی شاعیرەکەیە کە لە عالەمی وجودا نییە خەیاڵی شاعیر لەو بابەتان ئەم دوو جۆرە خەیاڵەش دیسان یارمەتیدەری ئەقڵن، جاری وا هەیە بەرفراوانییەکە دەن بە ئەقڵ، ڕێڕەوێکی ترە بن بۆ دیدفراوانی، بۆ ئاسۆ ڕوونی، بۆ ڕوونبوونەوەی هەندێ شتی تر. ئەم خەیاڵە جیهانێکی زۆر بەرفراوانە، یارمەتیدەری بیر و بۆچوونەدا، ئەوەی کە بە هەستەکان هەستمان پێ نەکرد بەوە ئەشێ هەستی پێ بکەین. بەڵام خەیاڵ وەک وتم لە ماددە دەرناچێ. لە ئەو شتانە دەرناچێت کە درێژی و پانی و بەرزیان هەیە. بیر لە هەر شتێکی تر ئەکەیتەوە غەیری خەیاڵی شاعیران، بیر لە هەر شتێکی تر ئەکەیتەوە ئاوایە. مەسەلەن خەیاڵ خەیاڵ کابرایەکی ماتومەلول کە بیر لە شتێک ئەکات و یان لە حاڵەتی ماتومەلولی و خەمۆکیە بیر لە شتێک ئەکات و غەیری ئەو کاتەیە کە لە کاتێکی تەندروستدا خەیاڵی لێکات و کەوابوو ئەشێ ئەوەش دیسان لە خەیاڵ لێکردنەوەی یەک کەس بۆ یەک شت لە دوو حاڵەتی جیاواز دیسان پێناسەی جیاوازی شتەکانمان بدات. هەندێک شتیش هەیە جاری وا هەیە لە خاریجی ئەم خەیاڵەشە یعنی ئەم خەیاڵەش بۆی تەسەور ناکرێت کەوابوو خەیاڵیش سنوورێکی هەیە چۆن هەستەوەرەکان سنووریان هەبوو خەیاڵیش سنوورێکی.